کەچی بەرەو دواڵی ژین بەڕێوەم یەکە ماڵی نەمردنم دیارە لێوەم حەمە جەزە هونەرمەندێک گۆرانی بۆ عشق و شۆڕش دەوت هونەرمەند حەمە جەزە عەلی لە سێی شوباتی ساڵی 1949 لە شاری سلێمانی لەدایک بووە هەر لە منداڵیەوە ئارەزووی گۆرانی وتنی هەبووە زۆربەی کەسانی ناو بنەماڵەکەیان بە کەسانی دەنگخۆش دەناسرێن وەک ئەژدەر وەهبی بەرهەم حەسەن هونەر حەمە جەزە کە کوڕی هونەرمەند حەمە جەزایە ئەگەرچی شەو درەنگە ساقی بۆ پیاکەکەمێکی تر حەمە جەزە دەریایە کە لە ئاواز و مەقامی کوردی گۆرانی و مەقامی بۆ زۆرینەی پرسە نەتەوایەتیەکان وتووە هاوکات پێشمەرگەی ناو تاوێرەکانی قەندیل بووە و گۆرانی و مەقامەکانی چەندین کەسی عاشقی ڕیزەکانی ڕێخستن کردووە گۆرانیەکانی بە زووی لە ناو خەڵکدا بڵاوبۆتەوە هونەرمەند حەمە جەزە لە تەمەنی 19 ساڵیدا هاوسەرگیری کردووە خاوەنی شەش منداڵە لە ساڵی 1969 بۆ تە ئەندامی تیپی هونەری وێژەی کوردی کچەکە دماڵی ڕمانم بی بی خانم کچەکە زەرج سوتانم بی بی خانم یەکەم بەرهەمی تۆمارکراوی لە ساڵی 1971 بە ناوی بی بی خانم بڵاو دەکاتەوە کە لە سلێمانی لەگەڵ چەند ئەندامێکی تیپی باوەجی کۆیا تۆماری کردووە ئەگەرچی شەو درەنگە ساقی بۆم پیاکەکەمێکی تر لە ساڵی 1977 بەرهەمێکی دیکەی بە ناوی ئیشق و ئازادی بڵاو دەبێتەوە کە لە هۆنراوەی هێمن موکریانیە ئەم بەرهەمە دەنگدانەوەیەکی زۆری دەبێت و لە ماوەی دوو ڕۆژدا سەرجەم کوردستان گوێبیستی دەبێت هەر لە هەمان ساڵدا دوو گۆرانی تر لەگەڵ تیپی هونەری هەولێر تۆمار دەکات حەمە جەزە زۆربەی بەرهەمە هونەریەکانی لەگەڵ عوجەنی بەتوانا ڕزگار خۆشناو تۆمار کردووە سەرجەم بەرهەمە تۆمارکراوەکانی حەمە جەزە 212 بەرهەم دەبن بێجگە لە بەشداریکردنی لە چەندین ئاهەنگدا پاش هەراسانکردنی لەلایەن ڕژێمی بەحسی پێشوو لە 23 ئایاری 1981 شاری هەولێر بەجێدەهێڵێت و ڕوودەکاتە ژیانی شاخ سەرەڕای سەختی ژیانی شاخ بەڵام لە بەرهەمە هونەریەکانی بەردەوام دەبێت و چەندین گۆرانی و مەقامی ناوازا پێشکەش بە هونەری کوردی دەکات ئۆکاکی پێشمەرگا شۆڕژێری قارەمان ئۆکاکی پێشمەرگا شۆڕژێری قارەمان لە پاش ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 حەمە جەزە لەگەڵ تیپی مۆسیقای هونەری هەولێر بەشداری یەکەم ئاهەنگ دەکات لە ساڵی 1990 حەمە جەزە لەگەڵ خانەوادەکەی ڕوو لە وڵاتی دانیمارک دەکات لەو ساڵانەدا بە بەردەوامی سەردانی کوردستانی کردووە بۆ بەشداری لە کارە هونەری و ئاهەنگەکان لە ساڵی 2007 حەمە جەزە تووشی شێرپەنجەی پەنکریاس دەبێت و بە مەبەستی چارەسەرکردن سەردانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا دەکات لە 26 تشرینی یەکەمی 2010 لە شاری هەولێر لە مەراسیمێکی تایبەتدا خەڵاتی ڕێزلێنانی پێبەخشراوە لە 1 تشرینی یەکەمی 2010 بۆ کۆتا جار ماڵئاوایی لە هەوادارانی کردووە بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە خەڵک و خانەوادەکەی لە پرسەیەکی شایستەدا لە گردی سەیوانی شاری سلێمانی بە خاک سپێردراوە BMC بۆ هەموو بینەرێ